سلام، خوشحالم لە ڤیدیۆی کتێ دا لە گەڵتانی. لەم ڤیدیۆیدا باسی تایبەتمەندیەکانی کەسێکی بەناوبانگ، ئەویش ڤلادیمیر پوتینە، کە ڕەنگەیش وەکو هەر یەکێک لەم کەس لەم جیهانەدا خاوەنی چەند تایبەتمەندیەک بێت، کە جێی کاتەوە لە کەسەکەکانی تر و بەتایبەتیش لەو سیاسیانەی تری کە لە جیهاندا هەن. گوێبیستی تا کۆتایی ڤیدیۆکە بن و لەگەڵ کورس ستۆدیۆ بەردەوام بن. سەبسکرایب و لایکی ڤیدیۆکە شانبیر نەچێت. ڤلادیمیر پوتین مامۆستای هونەری بەرگری کاراتیە و لە تەمەنی 18 ساڵی دەتوانی پشتوێنی ڕەش بەدەست بێنێت. هەروەها خاوەن مەدالیای ڕێزلێنانی کۆریای باشوورە لە هونەری بەرگری جودۆیە. ئەسپسواری و غەواس و ڕاوکردن هەرێکی تر لە ئەو وەرزشانەی هیوایەتی ڤلادیمیر پوتینە. سەوتێکی خۆشیشی هەیە بۆ گۆرانی وتن. هەروەها پوتین و هاوسەرەکەی لە ساڵی 2013 پاش 31 ساڵ لە هاوسەرگیری جیابوونەوە و هەر یەکەیان لەگەڵ کەسانێکی لە خۆیان گەنجتر دووبارە هاوسەرگیریان کرد و بەردەوامیانە بە ژیانی خۆیان. سەرچاوەکان لە کۆشکی کرملینەوە باز لەوە دەکەن کە پوتین خەوێکی زۆر کەمی هەیە و بەجۆرێک لە ماوەی 24 ساعەدا 4 ساعەت دەخەوێت و پوتین شکایەتی لە وەزعی خۆی هەیە کە بۆتەوەی بێخەویەک و هەروەها باز لەوەش دەکەن کە هیچ کێشەیەکی جسمی و دەرونی نیە و تەنها نەخۆشیەکی بێخەویە. هەروەها پوتین شارەزایی هەیە لە لێخوڕینی زۆر هۆکاری گواستنەوەی گەورە و لەوانە کامیۆنە زۆر گەورەکان و هەتا بارهەڵگرە گەورەکان و هەروەها ژێردەریاییەکانیش. هەروەها پوتین نەریەکە لە زمانەکانی ئەڵمانی و ئینگلیزی بە باشی دەزانێت، دەتوانێت قسەیان پێ بکات. داهاتی پوتین بە ڕەسمی 133,663 دۆلارە، هەرچەند داهاتی ئەو ملیارها دۆلاری تێپەڕاندووە و چەندەها بەرامبەر بۆتەوە. هەروەها پوتین لە قسەکانیان زۆر جاریش لینینی محکوم کردو و هەروەها پشتگیری ستالینی کردو بە هۆکاری سەرکەوتنەکانی خۆی داناوە. هەروەها باپیرەی یەک باپیرە گەورەی پوتین چێژلێنەری ستالین بووە. پوتین زۆر بێزارە لە ئینتەرنێت و بە نائەمنیدا دەنێت و هەروەها ڤلادیمیر پوتین لە ساڵی 1980کانە چووناو کایی ئەمنیە و بەشداری کردو و کە لە KGB ئیشیە کرد و ڕایگەیاند کە خولیای تێداخڵکردنی سیاسەتی نیە، یاخود حەزکردن لە ژیانی سیاسی نیە و بەڵام هەندێک لە هاوڕێکانیشی هاوڕابوون کە پوتین ناتوانێت تەنانەت بە شێوازێکی باش قسە بکات و هەروەها تێداخڵی کاری سیاسەت بکات. و هەر یەکە لە باوکی ڤلادیمیر پوتین کە بیتی لە شوعیەکی بەتەواوەتی شوعی واتە بەتەواو بە مانای کەلیمە بەتەواوەتی بڕوای پێبوو، هەروەها دایکیشی یەکێک بوو لە مەسیحیەکانی ئۆرتۆدۆکس و کە بەنهێنی ڕەسمە ئاینەکانی لە کلێسایەکە ئەنجام دەدا. هەروەها بۆ بینینی ڤیدیۆی زیاتر، هەروەها ڤیدیۆی باشتر سەبسکرایب ماکەن و زەنگۆڵەکە چالاکەن بۆ ئەوەی هەموو ڤیدیۆکان ببینن بەبەروا بە کوالیتی باشتر هەبوو. هیوادارم ئێوە ڕای خۆتان لە سەرم ڤیدیۆی بنووسن و هەر سەرنج و تێبینیەکشتان بۆ ئەم نووسن یارمەتیماندا بۆ زیاتر گەورەبوونی چەناڵەکەمان. هەروەها سوپاس بە ئەوەی تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵمانە بوون. هەر پێشنیاز و سەرنجێکی شتانەی دەتوانن لە کۆمنت بۆمان بنووسن یاخود لەڕێی پێیجەکانی فەیسبووکیش لەگەڵمان بنکە لە خوارەوەی ڤیدیۆکە بەدا دیسکریپشنی ڤیدیۆکەدا مانناوە.